جوڵەی ئەمڕۆمان سەبارەت بە ناوچەی پوز و پاژنەی پێیە و بیرمان نەچێ ئێستا ئێمە لە ڕاهێنانی چوارەم هەفتەیاین، کەواتە ئێمە لە step ێکی پێشکەوتوواین، بۆیە چەندین ماسولکە غەیری پاژنەی پێ کە کارەکا ئەویش ماسولکەی پوزە و لە هەمان کاتە ڕانیش. دەست پێکەین وەکو هەموو جوڵەکانی کە ئەبێ دەست کەین بە گەرمکردنی ماسولکەکانمان بۆ ئەوەی کە ئامادە بێ بۆ جوڵەی تازە. دەست پێکەین لە ڕاهێنانی یەکەمە یان جوڵەی یەکەم دەست پێکەین بە گەرمکردنی ناوچەی پاژنەی پێ. فەرموون. لە پێشە قاچی ڕاست بۆ دیوی دەرەوە پاژنەی پێمان ئەسوڕێنین وەکو بازنەیە دروست دەکەین بۆ دیوی دەرەوە بۆی ئامادە بێ بۆ جوڵەی تازە. ئینجا بۆ دیوی ناوەوە هەمان شت، بیرمان نەچێ ئەبێ لەشمان ڕێک بێت بۆ ئەوی نەچەمێینەوە بۆ پێشەوە. زۆر باشە ئێستا قاچی چەپ بۆ دیوی دەرەوە تەنها پاژنەی پێت لە ڕێی پەنجەکانتەوە دائیرەیە دروست دەکەی یاخود بازنە دروست دەکەی بۆ دیوی دەرەوە یاخود بۆ دیوی ناوە. باشە ئێستای گۆڕی بۆ دیوی ناوە. زۆر باش ئێستا چینە سەر نوکی پێ و پاژنەی پێ، جوڵەی نوکی پێ، پاژنەی پێ، لەشمان هەردووکی ئەچێتە سەری نوکی پێ، پاژنەی پێ. زۆر باشە. ئەم جوڵانە کە ئێمە ئەنجامی ئەین دووبارەیەکەینەوە وەکو خۆ گەرم کردن. باشە ئێستا ڕاهێنانی دواتر ئەوەیە کە کشاندنی ماسولکەی پێمانە، دەسەگری بە دیوارەوە یاخود دەسەگری بە کورسیەکەوە لە پێش خۆت، قاچی ڕاست بۆ دواوە، پاژنەی پێ و بەر ئەرزەکەیت و بە پەنجەکانێ هەڵەسیتە سەر پێ. بەڵێ یەک، دوو، سێ، چوار، پێنج. شەش، حەوت، هەشت، نۆ، 10. بیگۆڕە قاچی چەپێ. یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەوت، هەشت، نۆ، 10. پشووی تۆزێ لە جێی خۆتە، تۆزێ قاچ بجوڵێنە، ئیسراحەت بە قاچ دەکەی. ئێستا پێویستمان بەوە هەیە step ێکمان هەبێ یاخود پێپلیکانەیەک، ئەگەر ئێستەش نەوتوانی ئەنجامی بەی ئەتوانین لە دوای بەرنامەکە ئەم جوڵەی ئەنجام بەین. لەسەر پێپلیکانەیەک دەسەگری بەو دیوارە یاخود دەسەگری بە محاجەرەکەوە ئەتوانی خۆ لەشە ڕێک ڕاگری. تۆزێ پاژنەی پێت یەتە دەرەوە لەسەر سنگی پێت ئەوەستیت واتە لەسەر نوکی پێت دواتر پاژنەی پێو داگریتە خوارەوە یەک هەڵەسیتەوە سەر نوکی پێ دوو دایەگری پاژنەی پێت سێ چوار پێنج شەش. حەوت، هەشت، نۆ، 10. چۆرە سەر step ەکە ئیسراحەت کە پشوو بە قاچ بە. گرینگ ئەوەیە لە کاتی ئەنجامانی جوڵەکە، جوڵەکەم بۆ ئەنجام بەرەوە، هەست بکەی کە ئەمەت ئەکشێت، ئەم ماسولکەی پووزە ئەکشێ، کەواتە بە پێی توانای ماسولکەکانت، شەرت نییە زۆر زۆر دایبەزێنیتە خواری خوارەوە. لە ئاستێکا ئەیکەی کە تۆ هەست بە کشاننی ماسولکەی پووزە بکەیت. پشۆیی دواتر، جوڵەی دواتر، دانیشیت، گۆشەیەک یاخود سەرینێک ئەخەیتە بەینی پەنجەکانتەوە، هەوڵ ئەیت کە قاچ ڕێک قاچ ڕێک دائەنێیت. ڕێکیکە، هەوڵەی ئەو سەرینە یاخود ئەو گۆشەیە پاڵی پێوەنی لە ڕێی پەنجەکانی پێتەوە یاخود پاژنەی پێت فشار ئەخەیتە سەری، یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەوت، هەشت، نۆ، 10 ئیسراحەت ئەکەیت ئنجا ئەیهێنیتە ناوڕاستی پاژنەی پێت، ناوڕاست بۆ بەشی ناوڕاست زۆر باشە ئێستا بە لاپێکانێ بۆ ناوە ئەویان بۆ پەنجەکان بۆ ئیستا بۆ لاپێکانە یەک دوو. 3، 4، 5، 6، 7، 8، 9، 10. ئێستا بۆ پاژنەی پێ بیبەرە دواتر، تۆپەکە بەرە دواتر. ئەشتوانن ئەگەر سەرین نەبوو تۆپێکی مناڵانە بخەنە بن. ئێستا لە ڕێی پاژنەوە پاڵەنیت. یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەوت، هەشت، نۆ، دە. ئەم جوڵەیە سێ جار دووبارەیەکەیتەوە، دیسان یەیتەوە لای نووکی پێت دە جار ئەبژێری، دوایی ناوڕاستی پێت دە جار ئەبژێری، دوایی لای پاژنەی پێت دە جار ئەبژێری، کەواتە سێ جار ئەم جوڵەیە ئەنجامەین. هیوادارم هەمووتان سوودتان وەرگرتبێ، هەر تەندروست باش بن.